بەغەمزەی چاوی مەخموری سیاهی مەستیمەی کردین، بە ماچی لێوی مستەغنی لە ئەنواعی مەزەی کردین، ترازا بەندی سوخمەی ئاڵی گوڵناری بە ئاهی من، کەچی دەستی لەسەردانا لە سەیری باغوبەی کردین. بە هەوری پەرچەم و ئەبرۆ ڕوخ و زوڵفی کەدا پۆشی، لە شەوقی ڕوئیەتی بەدری هیلالی یەکشەوەی کردین، ئەگەرچی کوشتنی خۆ قابز الئەڕواحی موژگانی، بە قانونی مەسیحایی لە خەندەی لێوی مەی کردین. عیلاجی دەردی دڵ ناری لە تاهیر بەک تەمەناکە، بڵێ ئەمڕۆ گوڵەندامێ بە تیرێ جەرگی پەی کردین.